لەسەر بنەماکانی هاوڕێی ڕاستەقینە دەوەستین قسە دەکەین میوانمان دەبێت بەڕێز ئاکەم عومەر ڕاهێنەری گەشەپێدانی خود مامۆستا ئاکام زۆر بەخێر بێ زۆر سپاستان مامۆستا ئاکام بەخێر بێ زۆر سپاستان باشی سپاس با لە تۆش پرسم فزولیەوەم هەیە بزانم تۆش هاوڕێکی ئاوا باشە هەیە کە ئەو حەقە پرسیارەکان بدەنە من پرسیارکەم چونکە ئێوە ماشاءالله تەڵێ زۆر شارەزا بوون لەسەر بابەتە زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ میوانداریە بێگومان، بەڵام من بەڕاستی هاوڕێیەتی پێم وایە چوار جۆر هاوڕێ هەیە من هەر چواریانم هەیە. جۆرێک لە هاوڕێ هەیە وەکو ئۆکسجین وایە. بەخوا ڕاستە. یانی بەبێ ئەو ناتوانانی بژی. ئەوە لێ دوورکەوت تەنگە نەفەسەبی. جۆری دووەم هاوڕێت هەیە وەکو خواردن وایە. ڕۆژانە هەر پێویست پێ بێ ئەگەر زۆر خۆت بگری ڕۆژێ نان ناخۆی دووەم ڕۆژ هەر ئەبێ بیخۆی. ئەبێ بچیتەوە بۆ لای. جۆرێک هاوڕێ هەیە وەکو دەرمان وایە لە کاتی درەنگ درەنگا پێویست پێ بێ بەڵام کە پێویست پێ بێ عیلاجە پشتە جوانە. جۆرێک هاوڕێ هەیە بەردەوام دوعاکەین لێمان دوور بێ بەڵام هەر توشمانە بێ نەخۆشیە فهەر چوار جۆرە هاوڕێکەم هەیە من وا ئەزانم هەمووشمان هەمان بێ. منیش ئێستا تێگەیشتم ئەو پلە بەندی تۆ زۆر دروست زۆر جوانە. وایە هەموویانیم بیر کەوتەوە هەر چوار جۆرەکەیم لە مێشکی خۆی پۆڵێنی کرد هاژەیەک زۆر باش بوو. فڵان فڵانە فڵان هەر ئێستا فڵان. تەماشای هاوڕێکانت بکە هەر چواریانت هەیە چونکە بەشێک لەو سترێس و معاناتی ڕۆژانە تۆ هەتە هی هاوڕێکانتە بۆت دروست کردی کە دەڵێم هاوڕێ واتە ئەوانەی کە پەیوەندیان بە تۆ هەیە تەبعەن مرۆڤ مەحکومە بە پەیوەندیەکانی خۆی چ هاوڕێ بێ چ زەمیل بێ زەمیل هاوکار بێ لە کارکردندا چ خزمەکانت بێ هەموو ئەوانە لە پەیوەندیان لەگەڵ تۆدا بەشێکی زۆر لەو سترێسەی تۆ هەتە لە ژیانتدا لە هاوڕێکانتەوە بۆت دێ باشە کەواتە مامۆستا مادەم بەشێکیان سترێسن بۆ بێ هاوڕێمان هەبێ هەنێکیشان خۆشین کەواتە لە هەردوو حاڵەتەکە هەر هەموو حاڵەتەکان بۆ بێ هاوڕێمان هەبێ وەزارەتی تەندروستی سعودیە دەڵێ یەکێک لە سەرەکیترین هۆکارەکانی خەمۆکی ئەو مرۆڤانەن کە بە تەنیا ئەژین. واتە تا تۆ قەراری تەنیایی بدەی ئەوەندە ئەگەری ئەوەت زیاتر تووشی خەمۆکی ببی. چونکە مرۆڤ کە خوا دروستی کردووە دە پێداویستی لە ناخیدا چەسپاندووە بەبێ ئەو پێداویستیانە ئەگەر پێداویستەکانی تێر نەبن ناتوان بژی. یەک لەوانە پەیوەندیە. مرۆڤ بەبێ پەیوەندی لەگەڵ دەوروبەری خۆیدا ناتوانێت بژی. مرۆڤ ناتوانێت بە تەنیا بژی، کائینێک نییە، مەخلوقێک نییە، هەر وەکو ئەوی ئەڕستۆش دەڵێ، الانسان کائن اجتماعی بطبیعته، مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە، ناتوانێت بە تەنیا بژی. بۆیە دێ زەواجەکە، پەیوەندی دروست دەکا، منداڵ دروست دەکا، هەموو ئەوانە چونکە خۆی حاجەتی هەیە. ئێمە ناتوانین بە تەنیا بژین. باشە مامۆستاکەم دەگوترێت ئەوەی برایەکی هەیە برایەکەی چ باش چ خراپ یا خوشکێکی هەیە ئەوە هەڵبژێردراوی خودایە خودا بۆی دروست کرد بەڵام تۆ هاوڕێیەکت هەیە هاوڕێکەت هەڵبژێردراوی خۆتە ئەگەر هاوڕێیەکی باشت هەڵنەبژارد ئەوە تۆ هەڵەت کردووە. ڕاست ئەڵێن نیعمەتەکان ئەو شتانە نین کە خوا پێی داوی بۆی ژیانی پێ بکەی بۆ نمونە دەست و چاو و هەوا و هەموو ئەوانە ئەوانە ئێمە شوکری لەسەر دەکەین و بەڵام ئەوانە پێداویستەکان خوا بۆ ئێمەی داوە تا بەڵام گەورەترین نیعمەت لە دنیادا ئەوەیە تۆ کەسێکت هەبێ بتانی خەم و ڕازەکانتی خۆتی لا باس بکەی ئەو گەورەترین نیعمەتە لە ژیاندا چونکە بێنە بەر چاوی خۆت هەموو شتەکانی تر خۆشن بۆ نمونە ئێستا تۆ پارەت هەیە سیارەت هەیە ئەتوانی فیزەت هەیە و ئەتوانی سەفەر کەی بەس وەک تو باست کرد سەفەر بە تەنیا چییە ئەو کەسی سەفەرەکە بە تەنیا لەبەرەوەی ئەو جۆرە هاوڕێی نییە ئەگەر جۆرە هاوڕێ هەبوایە بە تەنیا سەفەری ناکرد ڕاستە زۆر جار تەنیایی زۆر باشتر لە هەندێک لەو هاوڕیانەی کە وەکو نەخۆشی وان کە دایمەن دوعاکەی لێت دوور بن بەڵێ زۆر جار هاوڕێیەتی هەڵبژاردنی تەنیایی باشترین بڕیارە بۆ چونکە لە هاوڕێکانی دەوروبەر لە پەیوەندیەکانی دەوروبەری خۆتەوە تەنها سترست بۆ دروست بووە تەنها زەختت لەسەر بۆ دروست بووە بەڵام دیسان ئەوەی دەڵێمەوە ئێمە وەکو مرۆڤ لە ناوەوە حاجەتمان هەیە بە دروستکردنی لینک و هاوڕێتی بۆ نمونە با من پرسیارێ بکەم هەمومان حەزمان لێ ڕێزمان لێ بگیرێ حاجەتێک نیە لە ناخمان پێویستێک وانە ئەگەر هاوڕێ و دەوروبەر و ژینگەکەمان نەبێ ئەو پێویستە چۆن تێرە بێ کاتم پێویستم بە دەوروبەری خۆم هەیە تاوەکو ڕێزم لێ بگرن و من ئەو شعورم بۆ دروست بێ خۆشەویستی ئەگە من خەڵک نەبێ خۆشمیان بوێ ئەو هەستە چۆن تێر بێ تێر نابێ کەواتە من ئیلا پێویستم بە دەوروبەری خۆم هەیە پێویستم لەو لینکە لەو پەیوەندیەش پێویستم بەوە هەیە ئیحترامم بگرن منیان خۆش بێ بەوەفا بن چکوانە. پێداویستەکانی داخلی خۆمن ئەگەر ئەوان نەبوون ئەوانە هەر بە تینوێتی ئەمێننەوە کاتێک کە من تەنیایی هەڵبژێرم ئەوانە تووشی خەمۆکی و کەئابە و نەخۆشی مەکەن چونکە پێویستین چونکە تینون لە پەیوەندیەکانەوە ئەوانە تێر بن بۆیە کاتێک تۆ لە پەیوەندیەکە ئەمانەت دەست ناکەوێ ئەم پێداویستیان تێر نابن سترست بۆ زیاد دەبێت چونکە تۆ بە دوای شتێکا دەگەڕی لە ناختا ئەوانش ناتدەنێ. باشە مامۆستا ئەمانە بە گشتی باستیکی حاڵەتە نۆرمەڵەکانە کەسێک هاوڕێ هەیە هاوڕێی باشە بەڵام با باسێکی حاڵەتی شازیش بکەین کەسانێک هەن خۆیان تەبعەتیان لەگەڵ کەس ناگونجێ پێیان وایە کە بێت ئەمەی ئەمەیڵێ هەموو هاوڕێکانیشی بڵێن وایە ڕاستە لە یعنی بە کوردەکەی بە کەیفی ئەم بڕۆن و هەڵسو کەوت بکەن ئەم کەسانە گرنگترین و سەرەکیترین بنەما چییە بۆی کە بتوانن هاوڕێیەتی دەوروبەرەکەیان بکەن یاخود هاوڕێ پیاکەن یان هاوڕێکانی لەگەڵیا بمێننەوە؟ بەڵێ. هاوڕێیەکان دابەشەبن بەسەر دوو حەرفی ئینگلیزیە وەها تەسنیف کران پۆلین کراون ئەڵێن جۆرێکیان وەکو حەرفی T وایە دائیمەن ئەبێ ڕازی کەی یەک تۆز تۆ بە دڵی خۆت کەی لاچی ئەو بەرە بێتەوە پەیوەندەکە نامێنێ بۆیە هەموو اعتماد و هەموو پشتی بە ئەوە بەستاوە کە تۆ دەبێ قوربانی بدەیت زۆر جار لە پەیوەندی کۆمەڵایەتیەکانی ژن و مێردا منداڵ و دایک و باوکە بسەن منداڵەکە هەموو اعتماد و پشتگیریەکی لەسەر باوکێتی باوکی بەس دەستی لێبەردا ئەو منداڵە کەوتوێتەوە ناتوانێت هەڵسێتەوە ئەو جۆرە پەیوەندی پەیوەندێکی ناتەندروستە فگەر ئێمە ئەو جۆرە برادرایەتیمان هەیە ئەو جۆرە هاوڕێتیمان هەیە با ئێستا معالەجەکەین چونکە ئەوە ڕۆژە هەرەکەوێ ئەمڕۆ زووتر عیلاجەکەین باشتر ئەوە خەتای بەشێکی خەتای خۆمانە کاتێک چونکە ئەڵێن باشبوون لەگەڵ دەوروبەری خۆتا گرنگە زۆر باشبوون لەگەڵ دەوروبەری خۆتا جێلیە چونکە زۆر باش بوون لەگەڵ دەوروبەری خۆتا دەکەوێتە بابی ئیستغلال دەکەوێتە بابی حەرفتیەکە خەڵکە هەستەکەی زۆر کەس شانی بەسەر تۆدا داوە هەر دەگەیتە point ێک کەس نامێن لەگەڵتا چونکە هەمان یعنی تۆ هەتا پێت هەیە ئەوان لەگەڵت هەتا ئەتوانی ببەخشی تەبعەن بەخشین لە راپۆرتی هاوکارتانەوە باسی جۆری هاوڕێتی بەرژەوەندی کرا ئەگە بەڕاستی بە وەسفێکی تر وەسفی بکەین چ جۆرێک هاوڕێ هەیە من بەرژەوەندیم لەگەڵی نەبێ؟ هەموو هاوڕێکان. بەڵام بەرژەوەندی بریتی نییە لە دەستکەوتی دارایی، دەستکەوتی دەروونی، ڕۆحی لەو هاوڕێوە هەمە. ئەسڵەن پەیوەندی لەسەر بنەمای پێویستی دروست دەبێ. هەموو پەیوەندیەکان، خێزانداری، منداڵ، هاوڕێیەتی، هەموو پەیوەندیەکان لەسەر بەڵام ئەساسی بەڵام مامۆستا پێویستی. پێویستیەک یانی چۆن بۆ خۆم بە پێویستی دەزانم بۆ تۆش بە پێویستی بزانم نەک بۆ خۆم بە پێویستی بزانم بەڵام بۆ تۆ هیچ پێم پێویست نەبێ. حەتمەن ئەگە پەیوەندیەکان وەکو حەرفی H نەبوون ئەوەی کە جۆری دووەمیانە بەڵێ. واتە هەرچوان لە ئاستی یەکتریان هەرچوان بە کەڵکی یەکتری دێن ئەگەر یەکیان بە حۆرێتی خۆی جولاوە ئەوەی تکە تەئسیری لێ ناکا و ئەتوانن ژیانی خۆیان بکەن. بەڵێ نابێ تۆ بەردەوام بەخشەرەکە بی من وەرگرەکە بم یا من بەخشەرەکەم تۆ وەرگرەکە بی. من ماندووە بم ڕۆژێک دێ. ڕۆژێک دێ بێزارە بم. ڕۆژێک دێ یەکێک لە من گوێ بخوێنێ دەلێ ئەرێ تۆ بەس نییە هەرە بەخشی بۆ ئەو. جا لە زانستی دەروونزانیە جۆرێک لەوانە پێیان ئەگوترێ مسەکینات. هاوڕێ مسەکن واتە تۆ هاوڕێیەکت هەیە بەردەوام ئەچی بۆ لای قسەی خۆتی بۆ کەیت و دەڕۆی ناتانی ئەو شعوری چییە هەست بە چیەکە بەس تۆ پێویستت بەو بوو چوو قسەی خۆتت بۆ کرد و ڕۆشتی ئەو جۆرە لە پەیوەندی پەیوەندێکی ناتەندروست چونکە بەردەوام لەسەر وەکو دەڵێ خۆشەویستی لە یەک لایەنەوە باشە دەتوانین بە چی بڵێین هاوڕێ؟ یانی ئێمە ڕۆژانە کەسانێک دەبینین سەلام سڵاو چاکوچۆنێکی گەرم هەندێک جار سودفەی دەکات لە بازار دەبینی لەگەڵی دادەنیشی چایەکیش دەخۆیەوە ینی دەتوانین ناو لەوانە بنین هاوڕێ یان تەنیا ئەو کەسانە هاوڕێن کە بە فعلی ڕۆژانە message دەگۆڕینەوە یەکتر دەبینین هەفتانە ئەمانە هاوڕێن سێ بازنە هەیە بۆ هاوڕێیەتی دەبێت زۆر ئاگدار بین ئێمە هەر سێ بازنەکەمان ڕەنگە هەبێ بەڵام وەکو بیدایەت جەنابت گوتت لە ئیختیاری خۆمانە ئێمە موەفەق نین دەبێ ئێمە بین ئەو هاوڕێیانە بینە بازنەی یەکەم کە ئیشمان پێیەتی کام هاوڕێ بەرینە بازنەی دوم کام هاوڕێ بەرینە بازنەی سێ سێ بازنەکە چی یەکەم بازنە فراوانە گەورەکەیە کە لێت دوورە ئەو هاوڕێیانن کە هاوڕێن بەڵام خراپن خراپن وەکو شەخسیەت، وەکو تەبیعەت، وەکو سومعە، وەکو ئەوان. بەڵام احترام ڕەنگە هاوڕێی کارت بێ، هاوڕێی قوتابیت بێ، هاوڕێی گەڕەک بێ. تا ئەمانە لێیان نزیک بیتەوە ڕەنگە وەکو خەڵوز وایە تۆش ناشرین بکەن و ڕەنگت ڕەش بکەن. ئەبێ دوور بی پەیوەندیەکەت لەگەڵیانە بەڵام پەیوەندی هەر بمێنێ چونکە هاوڕێیەتی ژینگەیە ڕەنگە تۆ کاریگەریت هەیە بەسەریەوە ڕۆژێ ئەو بەرەو باشی بچێ بۆیە ئەو پەیوەندی هەر نابێت بچڕێنی جۆری دووەم هاوڕێکان لە زاتی خۆیانە باشن وەکو کەسایەتی بەڵام سلبین سلبی واتە نەرێنی فکرەکەنەوە لە ژیانیدا نەرێنی تاقە ئەبەخشنە دەوروبەری خۆیان بەردەوام هەر تێبی کاک ئەو کەی جل بەرگە لە تۆ ناوەشێتەوە و دەمویست ئەو شتە بڵێم بەڕاستی ئەوە یعنی من زۆر جار تووشی ئەوە بوومە هەر بە تەبیعاتی حاڵ ئەمن لەگەڵ کەسی ڕەشبین زۆر کێشەم هەیە یانی هەر کەسێک کە لە ژیان وزەیەکی خراپە پێ یەکسەر. بزەبت یانی ناتوانم ناتوانم هاوڕێتی یان لێیان نزیک ببمەوە یان تووشیش بوویمە زۆر تووش بوومە بەردەوام ڕەخنە بەردەوام گلەیی لەسەر هەموو شتێک تێبینی هەیە نەک لەسەر خودی خۆم لەسەر دەوروبەر لەسەر ژینگە لەسەر کەشی سیاسی لەسەر هەموو دۆخێک لەسەر وەرزش کورە مە دۆڕاین تەواو ئەو هەفتەیە مە نابینەوە کورە بابە واز بینە فەریقمان باشە. جا کێشەی ئەم جۆرە هاوڕێیان ئەوەیە هاوڕێی باشن یەعنی سومعەیان باشە زیرەکن محتەرەمن ڕێزت لێ ئەگرن دڵسۆزتن خۆشیانەوێی بەڵام سلبین بۆیە ڕەنگە جار هەیە برات بێ ڕەنگە باوکت بێ ڕەنگە دایکت بێ بەڵام بەردەوام کاکە مەکە ئەم ئەمە کەی فکرێت تۆ هیناوتە ئەمە کەی مەشروع ئەخر کاکە ئەم سەفەرە مەکە ئەخر نا یعنی بەردەوام ئەوەندە نێگەتیڤە ئەوەند ڕێت لێ ئەگرێ بۆیە تۆ دێی جا لێرە خەتەر دروست دەبێ ئەوەیش ئەوەیە کە بێ ڕاوێژ بەمانە بکەی کە دڵی خۆت بۆ ئەمانە کەیتەوە مشکلەیەکت هەیە دێ لای ئەو باسەکەی حاڵت جوانە بێ دوای ئەوە چونکە ئەمانە خۆیان ئەسڵەن سلبین ئەو نەسیحەتانی ئەوان ئەتکەن خێراتر دوور تەخەنەوە لەو بابەت بۆیە زۆر کەسێ ڕەنگە خەونی هەو بێ لای ڕاوێژکارێکی زۆر نزیکی خۆی باسی کردووە لێرەوە لە گۆڕ نراوە. باشە جا مامۆستا ئەمە تازە توش بوون لەگەڵیا یانی وەکو خۆ وتت براتە هاوڕێتە ئیتر خۆ تازە توش بوویت لەگەڵیا چۆن مامەڵەی لەگەڵا بکەی چۆن نە دوور کەویتەوە نە نزیکیش بی لەگەڵی. ئەوە هەڵەیەکی کوشندەیە ئێمە هاوڕێیەتی بە توشبوون تێبگەین دەبێ ئێمە زۆر لەو بابەتە ساحێب قەراری خۆمان بین من هاوڕێکەم ئەیخەمە ئەو بازنەوەی کە خۆم دەمەوێ نابێ من ئەو بخاتە ئەو بازنەی کە خۆی دەیەوێ دەبێ هەموومان وا فکر کەینەوە واتە هاوڕێیەکەم کاتێک کە زانم سلبیە چونکە هاوڕێ بیئەی ژینگەی تۆ هەر یەکێک لە ئێمەمانە ئێستا تۆ بۆ وەهای باوەڕکە ئەو دەوروبەری کە هەت بووە تۆی گەیاندوتە ئەم قەناعەت و تێگەیشتنە ئێستاکانی خۆتەوە ڕەنگە ژینگەکە بە جۆرێک تر بووە ئێستا لە شوێنێک ترە بووی بۆیە هاوڕێتی ژینگەت بۆ دروستەکە ئەبێ خۆت بیخیتە ئەو بازنەی کە خۆت دەتەوێت ئەم جۆرە هاوڕێیانە بیخە بازنەی دووەمەوە واتە هاوڕێ باشن سەلام و کەلام و دۆستایەتیشم لەگەڵیان باشە بەڵام ڕاوێژی پێ ناکەم قسەی دڵی خۆمی بۆ ناکەم خەونەکانم لای ئەو ناگێڕمەوە نایکەمە سەرچاوەی بڕیاردان نایکەمە سەرچاوەی هەواڵەکانی خۆم چونکە زۆر کەس هەیە کەسێک هەیە بەردەوام ئەو هەواڵێ داتێ ئێوە هەواڵەکانی دایمە ڕەشبینە و دائما تۆ خەریکی خۆتە پارێزی بەس وانە دنیا زۆر جوانە مامۆستا ئەمە یەک یانی لەناو کوردە دەگمەنە چونکە ئێمە عاتفین میلەتێکی زۆر بە دڵ بیرەکەینەوە دایمە خاتری کەسەکانی دەوروبەرمان گرتووە لە خۆمان زیاتر بەڵام وتەی تۆ زۆر جوانە کە بێت تۆ بیکەیتە بازنەکەوە نیەمە بڕیاردانێکی دروستە لەسەرەوەی کە ئیتر سبەی لۆمەی خۆشت ناکەی وەی ئەویش ناکەیت لە جۆری سێیەم ئەوەی مامۆستا پرسیارەکەی لێکردم ئێمە چ بکەینە هاوڕێ خۆمان ئەو بازنە بچووکەیە کە دەبێت عەدەد و ژمارەی ئەم هاوڕێیانە کەم بن نابێت زۆر بن هاوڕێی زۆر باشن وەکو شخصیت و تەبیعەت و عقل و ئەوانە و ئەرێنین پۆزەتیڤن لە حیات ئێنەرجیان هەیە دائیمەن دائیمەن تۆ بێتاقەتی ئەو زیندوو دەکاتەوە تۆ خەونێک تێ ئەتێ واز لێبینی ئەو پاڵپشتە لە کوێدا ئەتۆ هەستەکەی دەکەوی ئەوە گۆچانەکەی دەستە ئەو ئەرێنییە و لە هەمان کاتدا شخصیەتیشی بەهێزە خاوەنی خۆی ئەمانە بکە بازنە بچووکەی خۆتەوە تەبعەن ئێستا ئەمانە دەبێت مراجعی خۆمان بکەینە جارێک تر تەحەکوم کردن بەم بازنانە خۆمم یان خۆیەتی ئەگەر ئەوە کەواتە من لە پەیوەندیەکەیە من تەڕەفە لاوازەکەم ئێمە لە یاسادا جۆرێک لە گرێبەستمان هەیە پێیان وترێت گرێبەستی ناچاری ئیدغام واتە تەڕەفێک لە تەڕەفەکانی گرێبەستەکە بە ناچاری ئەم گرێبەستاکە هیچ حەلی تکەی نییە بەڵام هەر بێ بیکە و ئەشبێ ئەشبێ تەبیعات و هەموو ئەو ئەگەرانی دێتە ناو ئەو گرێبەستەوە پێشێ پابند بێ بەس من نابێت لە هاوڕێتی ئەمە بکەم ئێمە زۆربەمان لە هاوڕێتی و لە خزمایەتیە تووشی ئەم جۆرە ئەم دەردە بووینە کەوا زانین ئەمە ئێمە تازە مەحکومین نا من نەمگوتووە بڕۆ قەتعی هاوڕێیەکانت بکە من نەمگوتووە بڕۆ قەتعی خزمایەتی بکە نا سیلە ڕەحم مەپچرێنە بەڵام بیخە بازنەی خۆیەوە لە بازنەی خۆی مامەڵە بکە بۆی تۆ سترێست کەم بێتەوە کێن ئەو هاوڕێیانەی کە support دەکەن لە خەونەکانت؟ ئەوە هاوڕێ ئەسڵیەکانتە. باشە خراپترین جۆری هاوڕێ کامەیە؟ حەسوودە؟ ڕەشبینە؟ یانی بەرژەوەندی خوازە؟ کامەیان بە بڕوای تۆ؟ من ڕقم لە هاوڕێی لە بەرژەوەندی هەموویان خواز زیاتر نابێتەوە. دووری بخیەوە. هاوڕێ هەموومان هاوڕێ هەموومان بەرژەوەندی خوازین بۆ یەکتری بەڵام. نۆرمەڵە؟ بەڵێ ئا بەڵام بەرژەوەندیەکانمان بەڵام سادەیی ئەوەیە تو تێبکەوی. دروست. سادەیی ئەوەیە ئەو تۆ ئەو تۆ ئیستغلال کە ئێ تۆ ئەزانی ئەوە هەموو جار دەتباتە مەتعەم و خۆی پارەکەش نادا مەسەلە نییە ئەگەر جارێکیان تۆ عاقڵ نەبووی احترام هەیە جاری دوم عاقڵ نەبووی جاری ئێ خەتای تۆ خەتای ئەو نییە ڕاست ئەو دەستی خۆش بکەوە لە تۆ بەڵام من کە هاوڕێتی هاوڕێکی خۆمەکەم ئێ پێویستی دەروونیم بەو کەسە هەیە پێویستی ڕۆحیم بەو کەسە هەیە ڕۆحم بەوی بەستاوە دڵم بەو خۆشە بێ ئێوە بەرژەوەندیە قەیچێکە دەی بەس خۆشە ئەویش ئەو سوودە لە من ببینێ ئەوە ئەوە ئەسڵەکەیە واتە ئێمە هەردووکمان سوود لە یەکتری ببینین خراپترینیان ئەوەیە بەپێی بەپێی میزاجی خۆی لەگەڵ تا بێ ئەوە خراپترینیان ئیزعاجترینیانە چونکە کەمترین مڕاعاتی تایە بۆ هەستی تو کەمترین ڕەچاوکردنی هەست و بارودۆخی توی تێدا واتە ئەو کاتێک تۆ دەتەوێ ئەو نییە چونکە ڕەنگە میزاجی حاضر نەبێ ئەو کاتێک تۆ ناتەوێ ئەو میزاجی هەیە دەبێ بێت بۆیە ئەتباتە دەرەوە پیاسەیەکت پێ دەکات تۆ حاضر نی بۆ پیاسەیە بەڵام ناشتوانانی ڕەتیکەیتەوە بەڵام ئەو میزاجی هەیە دەبێ بچی ئیزعاجترین کەس لە ژیانتا چ ئەگەر دایک بێ باوک بێ خێزانت بێ منداڵت بێ میزاجیەکان چونکە دەبێ بەردەوام تۆ خۆت بگونجێنی لەگەڵ بیئەی ئەوە لەگەڵ تەبیعەتی ئەوە لەگەڵ سروشتی ئەوە حەزی لە سەفەرە تۆ حەزت لێنە دەبێ بڕۆی حەز لە سەفەرە حەزی لێنە دەبێ نەڕۆی ئێ ناچی تەواو پەیوەندەکە وردوەردە سارد دەبێتەوە دەچی تۆ دایمە مەحکومی بە میزاجی ئەوە خراپترین جۆری پەیوەندیەکان ئەو کەسانە کە لەگەڵ تەرەفێکان تەرەفەکە میزاجی متەقلبە و گۆڕانکاری بەسەرا دێ ئێمە لەبیرمان نەچێ مرۆڤ لە پەیوەندیکردن لەگەڵ بەرامبەریا دەبێ پێش ئەو احترامی خۆی بگرێت بەشێک لە پەیوەندیەکانمان کە ئێمە دروستمان کرد لەگەڵ دەوروبەری خۆماندا احترامگرتنی بۆ خۆمان تیا نییە خۆمان ڕێز لە خۆمان ناگرین خۆمان بووینێتە خاڵی لاواز لە پەیوەندیەکە معقول نییە دەبێ ئاگدار بین مرۆڤ بە سێ پەیوەندی سەرەکییا تێپەڕیێ دەبێ هەر سێ پەیوەندیەکە بەهێزکە پەیوەندی مرۆڤ لەگەڵ بەشە ڕۆحانیەکەیە ئەمان هەرچی مرۆڤە لەسەر زەویە خواوای دروست کردیە لە ناخیەوە حەزی بە بوونی ئیلاهێک هەیە ئینجا ئەو ئیلاهەی بە جوانی ناسیبێ بە باشی نەیناسیبێ ئیلاهەکەی ئەو جیاوازە لەگە ئیلاهەکەی تۆ ئەگەر هەر دەستی نەکەوێت چێ یۆگاکە چونکە بۆی هەندێک ڕۆحانیاتی خۆی باشکە هەر دەستی نەکەوێت چێ دارێک بەردێک کاتە ئیلاهی خۆی پەیوەندێکی ڕۆحانی هەر هەیە واتە مرۆڤ هەرچی مرۆڤە لەسەر زەوی حەزەکە لە دەرەوەی هێزی خۆی هێزێکی باڵاتر بکاتە ئیلا بەردەوام ڕۆحانیات پێوی ڕەبت کە جۆری دووەم پەیوەندی خۆتە لەگەڵ خۆت جارێ ئەگەر تۆ ئیحترامی خۆت ناگری و تەقدیری خۆت ناکەیت و بۆ خۆت باش نی چاوەڕوانی کەسیش مەبە بۆ چاوەڕێی ئەوان لەگەڵ تا باش بن بەشێک لە مرۆڤەکان خۆیان وان هەر خۆیان تەقدیریان بۆ خۆیان داناوە بەشێک لەو نائانەی کە تۆ دەڵێی ئەو نایانە دەڵێ با بڕۆین بۆ فلان شوێن بڵێ نەخێر نایەم ئەوە ڕێز لە خۆت گرت ئەو مرۆڤانەی کە بەردەوام نەئیان نییە خۆیان ڕێز لە ئیرادەی نایان کوژاندوتەوە زۆر خەتەرە ڕاستە. جۆری سێیەم من ئەو پەیوەندیانەی من هەمە لەگەڵ دەوروبەری خۆمدا تەبعەن پەیوەندی من ئەگەر لە ڕووی ڕۆحانیەوە هاوسەنگ بوو پەیوەندی خۆم لەگەڵ خۆمدا باشترە بێ لە ڕووی دەروونیەوە ئارامترە بم تا پەیوەندی من لە ڕووی دەروونی ئارامتر بێ کەمترین کێشەم بۆ هاوڕێکانم هەیە ڕاست. ئەوەی زۆرترین کێشەی بۆ هاوڕێکانی هەیە لە دەروونەوە خۆی ئارام نییە و پەیوەندی ڕۆحانیەکانی بەهێز نییە. ڕاستە مامۆستا ئاکام زۆر خۆشحاڵ بووین گفتوگۆی ئەم بەیانیەت گەرم و گوڕتر کرد بە چێژت کرد بەیانیەکەمان سوپاس بۆ تۆ. خۆشحاڵ بم بەخێر بێی. زۆر سوپاس.